وەکو بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی سنووری سەوزکردنمان لە سنووری شارەوانی سلێمانیایە، واتە ناو ناوەندی شاری سلێمانیە. بە نسبەت ئەو باخچانەی کە دەکەونە ناو خوێندنگەکانە، واتە ئەو باخچانە یاخود پارکە بچووکانە لە ناو مەکتەبەکان یا خوێندنگەکانە هەیە، ئەمانە وەکو سەرپەرشتی بەڕێوەبەرایەتی باخچەکان سەرپەرشتیان ناکا، لەژێر چاودێری بەڕێوەبەری خوێندنگەکە و وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانیە. بەڵام ئەتوانین وەکو ڕێنماییەک هەر چۆن وەک چۆن ڕێنمایی هاوڵاتیان ئەکەین بۆ کاتێک سەوزایەک زیاد دەکەن یاخود ئەیانەوێت شوێنێک سەوزکەن، تەنها ڕێنمایەکە ئەوەیە جۆرە سەوزاییەک بەکاربێنن کە لەگەڵ کەشوهەوای شاری سلێمانیا گونجێت، بە پلەی گەرمی بەرزیەوە بە پلەی گەرمی نزمیەوە کە لە زستان و پاییزدا تووشی پلەی گەرمی نزم دەبێت. تەنها ڕێنمایەکەمان ئەوەیە و ئەگەر هاتوو شوێنێکیان ڕاوێژتان پێکرێت یاخود خۆیان لیژنێکی تایبەتیان هەیە و شارەزای تەواویان؟ ئەوەی ئاگادار بم تا ئێستا شتێکی وا ڕووی نەیاوە، واتە بەرێکەوتنمان نەبووە لە خوێندنگەکان یاخود بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانیەوە بێن ڕاوێژەکەن ئەمانەوێ ئەو خوێندنگە سەوز کەین، چ جۆرە نەمامێ چ جۆرە سەوزایە زیاد کەین. بەڵام لێرە ڕێنماییانەکەین کە ئەو جۆرە سەوزایانە بەکاربێنن. ئەگەر سەردانی بەڕێوەبەرایەتی باخچەکان کەن ڕێنماییانەکەین بۆ جۆری ئەو سەوزایە و ئەو جۆری ئەو نەمام و گوڵ و دارانەش کە پێویستەکە بیڕوێن و لەگەڵ کەشوهەوای شاری سلێمانیان گونجێت.